السلام علیکم و رحمة اللە و برکاته. ئەو شەڕی پەمەییانەی کە ئێستا دەستمان پێ کردووە بریتییە لە شەڕی ئەهلی تەوحید لەگەڵ موشریکەکانە، شەڕی حەقە لەگەڵ بەتاڵە، ئەو بەتاڵەی کەوا حەق و بەتاڵیان تێکەڵ کردووە. پەمەییەکان کەسانێکن کەوا حەق و بەتاڵیان تێکەڵ کردووە، حەق و بەتاڵیشان قبوڵە، کوفر و ئیمانیان تێکەڵ کردووە کە ئەمە لە ئیسلاما قبوڵ ناکرێ. پەمەیەکان ئەوانەن کەوا نۆ پەرداخ شیرت پێدەن لە کۆتاییا پەرداخێ ژەهرت پێدەن، واتە تێکەڵکردنی ژەهر و شیر لایان ئاساییە. لە ئیسلاما ئەمە قبوڵکراو نییە. لە ئیسلاما یا ئەوەیە لەسەر حەقی یا ئەوەیە لەسەر بەتاڵی. لە ئیسلاما ئەوەیە یا لە بەرەی تەوحیدی یا لە بەرەی بەرامبەرای کە بە بەرەی کوفر و شرکە. بۆیە داعی سەرکەوتوو ئەوەیە کە بە هیچ شێوازێ لە لۆمەی لۆمەکاران ناترسێ. ئەو پەیامەی کە پێیەتی ئەیگەیەنێ با کەسیش بڕوای پێ نەکا، وەکو پێغەمبەری خوا فەرموێ صلی اللە علیە وسلم، پێغەمبەر هەیە لە قیامەتا کەسی لەگەڵا نییە، هەیە نەفەرێکی لەگەڵایە، هەیە دوانی لەگەڵایە. ئایا پەیامی ئەو پێغەمبەرە ڕاست نەبوو؟ 100% ڕاست بووە. بەڵام زۆرینەی زۆری خەڵکی موشریک و کافر و بێدینن، زۆرینەی بڕوا ناهێنن. بۆیە گەنجی موسڵمان لەسەرێتی بیگەیەنێ، بلغوا عنی ولو آیە، بیگەیەنە ئەگەر ئایەتێکیش بێ. لە لۆمەی لۆمەکاران مەترسە. ئەم چەکەی کەوا تۆ پێتە، ئەم تەوحیدەی کەوا تۆ پێتە، زۆرینەی زۆری خەڵکی دژایەتی دەکەن. یجاهدون فی سبیل اللە ولا یخافون لومة لائم، جیهاد دەکەن لە پێناوی اللە تعالی بە دەست، بە زمان، بە ڕۆح، بە خوێن، بە پارە، وە لە لۆمەی لۆمەکاران ناترسن. تۆ بە تەمای ئەوەی کەوا تەوحید بڵاو کەیتەوە و بانگەوازی خەڵکی بکەی بۆ لا اله الا اللە، خەڵک دژایەتیت نەکا، خەڵک لێت قبوڵ کا. ئەسڵەن ئەوەی کە خۆی ناو ناوە ئیماندار، ئەوەی کە خۆی ناو ناوە ئەهلی تەوحید، ئەوەی کە خۆی ناو ناوە ئیسلامی ئەوە لە پێشا دژایەتی دەکا، چونکە خەڵک تەوحیدی سەدا سەدی قبوڵ نییە بە زۆری کەمینەیەکن تەوحیدیان قبوڵە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەتا پێش ئەوەی پێغەمبەرایەتی بگرێتە دەست صادق الامین بوو، هەموو ئەهلی مەکە شایەتی باشیان بۆ دا، کەچی کە ئەم تەوحیدەی هێنا ئەم ئیسلامەی هێنا ئەهلی مەکە کەوتنە دژایەتی، قسەیان بۆ هەڵەبەست، جنێویان پێدا، بە ساحیریان ناوە برد. هەر ئەو خەڵکەی کە دوێنێ لەگەڵ تۆا بووە، لەگەڵ منا بووە، لەگەڵ هەر موسڵمانێکی ترا بووە، کێشەی نەبووە لەگەڵیا. بەڵام کاتێ تۆ بانگەوازیەکەی بۆ تەوحید، بۆ پەرستنی اللە بە تەنها، بۆ ئەوەی شەریک بڕیار نەدا، بۆ ئەوەی کامل تەسلیمی ئیسلام بێ، ئەوا ئەکەوێتە دژایەتیت، ناو ناتۆرەت لێنێ، ئەڵێ تۆ فیتنەچی، ئەڵێ تۆ تەفرەقەیەکەی. بەڵێ من تەفرەقەیەکەم، بەڵێ من جیاوازیەکەم لە بەینی کوفر و ئیمانا، لە بەینی ئەهلی تەوحید و مشریکینا. من شرک و ئیمانم قبوڵ نیە، من حەق و بەتاڵ تێکەڵ ناکەم. من وەکو ئەو ئەئیمەی مضلینەی کەوا حەق و بەتاڵیان تێکەڵ کردووە و لێشی بێدەنگن وەکو ئەوان نیم، ئەوانە بانگخوازن لەسەر ڕێگەی دۆزەخ. بۆیە حاڵی کوردستان ئێستا وایە، بۆیە زۆرینەی زۆری مشریکن. بۆیە ئەی داعیانی ڕێگەی تەوحید، ئەو تەوحیدەی کە لەسەرتانە بڵاوی بکەنەوە و لە هیچ شتێکیش مەترسن غەیری اللە. الذین یبلغون رسالات اللە ویخشون ولا یخشون احدا الا اللە، ئەوانەی کەوا ڕیسالاتەکانی اللە تعالی، نامەکانی اللە تعالی ئەگەیەنن و غەیری اللە تعالیش لە کەس ناترسن، لە هیچ شتێک ناترسن، لە قسەی خەڵکی ناترسن، لە قسەی کەسوکار ناترسن، لە قسەی گەل ناترسن. تۆ ئەو بانگەوازەی پێتە بانگەوازی تەوحیدە، بانگەوازی پێغەمبەر ئیبراهیمە، کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوة والبغضاء ابدا حتی تؤمنوا باللە وحدە. ئەمە ئایەتی قورئانی پیرۆزە کە پێغەمبەر ئیبراهیم بە قەومەکەی وت علیە السلام، کافرم بە ئێوە، لە نێوان ئێمە و ئێوەدا ڕق و دوژمنایەتی هەیە هەتا ئەگەڕێنەوە بۆ پەرستنی ئەڵڵا بە تەنها. بۆیە لەگەڵ موشریکینا، لەگەڵ ئەم سۆفی و قەبر پەرست و پەمەی و ئەشعەری و حیزبی و دیموکراسی خواز و ئەم 72 فرقە گومڕا دژایەتیان بکەن، بە موسڵمانیان نەزانن هەتا ئەگەڕێنەوە بۆ پەرستنی اللە تعالی بە تەنها، ئەگەر گەڕانەوە بۆ پەرستنی اللە تعالی بە تەنها و شەریکیان بۆ بڕیار نەدا ئەو کاتە برای ئێمەن، ئەو کاتە خوشکی ئێمەن. ئەی دایە بەڕێزەکان، ئەی گەنجە بەڕێزەکان، بەڕاستی قەومی کورد ئێستا قەومێکی جاهیلە زۆرینەی، بەڕاستی قەومێکە شرک و کوفر تیا بڵاو بۆتەوە، بەڕاستی بانگخوازانی سەر ڕێگەی دۆزەخ کوفریان کردووە بە ئیمان و ئیمانیان کردووە بە کوفر و زۆرینەیشیان لەو حەقە بێدەنگن، لە زۆرینەیشیان ئەیبینن کەوا حەق و بەتاڵ تێکەڵ بووە، کوفر و ئیمان تێکەڵ بووە، بەڵام بێدەنگی هەڵەبژێرن، ئەمانەش هەر لە پێڕی ئەوانن. ئاخر ماقول نییە ئێستا کەسێکی داوێن پیس لەگەڵ کەسێکی داوێن پاکا شەڕیان بێ، بێن بۆ لای کەسێکی تر کەسەکە پێیان بڵێ دە کاکە دەقەینا هەردووکتان لەسەر حەقن و هەردووکتان مرۆڤن، نەخێر ئەو کەسەی کە داوێن پیسە مرۆڤ نییە، ئەو کەسە لە خوارووی ئاژەڵەوەیە. بەڵام لە لای بەرامبەر بڵێ وەڵا قەینا دە شەڕ ناکەن هەردووکتان لەسەر حەقن، یانی چی هەردووکمان لەسەر حەقین؟ داعیەکانی ئێمە ئەمە قسەکەیانە، یانی چی کابرا کوفر و ئیمانی تێکەڵ کردووە، شرک و ئیمانی تێکەڵ کردووە بە ملێکا بڵێ دەقەی نادا توخوا با مولحیدمان پێ خۆش نەبێ، کامەیە مولحید؟ شەڕی ئێمە لەگەڵ موشریکایە، مولحید نییە، بە قسەی عاتفی ئەو خەڵکە مەخەڵەتێنن، تەوحید تەوحیدە بۆ پەرستنی ئەڵڵا تەعالا بە تاق و تەنها و شەریک بڕیارنەدان بۆی، زۆرینەی زۆری ئەو گەلە موشریکن، زۆرینەی شەریک بۆ ئەڵڵا بڕیارەدەن. بڕۆن کاتی هەڵبژاردنەکان سەیری کەن چۆن دیموکراسیان کردووە بە خوا و فەزڵیان داوە بەسەر ئیسلاما پەناگرن بە ئەڵڵا تەعالا. ئەو هەموو شرکەی تر ئێستا لە کوردستانا هەیە. بەڕاستی خەڵک جاهیلە. بەڕاستی هێشتا داعی تەواومان نییە، گەنجی داعیمان نییە، داعیەکانمان یا ئەترسن یا خۆیان کڕاون، کەمینەیەکن ئەو تەوحیدە ئەگەیەنن، کەمینەیەکی وەکو مامۆستا کامەران کەریمن ئەڵڵا تەعالا هەرچی کە کردوێتی بیکاتە ئەجری قیامەتی بە سەدەها قات. لەبەرئەوە ڕەحمەتی خواتان لێ بێ، ڕەحمەتتان لێ بێ بیگەنن ئەگەر ئایەتێکیش بێ بە هەر جۆرێک لە جۆرەکان تۆ توانی دەعوە بکەی، ئەگەر عیلمت پێ نییە وەرە edit کە، وەرە مۆنتاژ کە، وەرە لە تیکتۆک و فەیسبوک و لەو تۆڕە کۆمەڵایەتیانە خۆت فێر کە، یارمەتی کەسانێک بدە بە پارەت، بە دەمت، بە دەستت، بە هەر شێوازێ ئەتوانی دەعوە بکە. ئەم ژیانە کاتییە، ئەم ژیانە ئەبڕێتەوە، وەڵڵاهی وەڵڵاهی سبەی دوو سبەی هەموومان ئەمرین. جا ئەو کاتە قوڕ بەسەر ئەوەی کە مشریک بووە و خۆشی بە موسڵمان زانیوە و سەرکەوتن بۆ ئەو گەنجەی کە ئەهلی تەوحید بووە، بۆ ئەو موسڵمانەی، بۆ ئەو خوشکەی، بۆ ئەو دایکەی، بۆ ئەو برای کە ئەهلی تەوحید بووە، لەسەر ئەم تەوحیدە ژیاوە و لەسەر ئەم تەوحیدە مردووە و گوێی نەداوە بە لۆمەی خەڵکی، با هەموو خەڵکی دژایەتی بکا، با هەموو خەڵکی قسەی پێ بڵێ. موسی علیە السلام داوای کرد لە اللە تعالی فەرمووی، یا ڕەبی وا بکە کەوا خەڵک قسەی قسە قسە بە من نەڵێ. اللە تعالی فەرمووی، ئەی موسی من ئەوەم بۆ خۆم نەکردووە خەڵک قسە بە من ئەڵێ، ئێستا تۆ بەتەمای قسە بە تۆ نەڵێ، نا ئەو داوایە جێبەجێ ناکەم، لەبەرئەوە تۆ بەتەمای بانگەوازی تەوحید بکەی بۆ ئەو خەڵکە جاهیلە کە زۆرینەی مشریکن قسەت پێ نەڵێن، ناوەڵا قسەت پێ ئەڵێن، بوختانت بۆ دروست ئەکەن، بە فیتنەچی ناوتەبەن، بە تەفرەقەچی ناوتەبەن، هەروەک چۆن قسەیان بە پێغەمبەری خوا وت صلی اللە علیه وسلم، ئەبو جەهل بە پێغەمبەری خوا وت ئەیوت صلی اللە علیه وسلم ئەیوت تۆ سیلەی ڕەحمت پچڕاندووە، تۆ تەفرەقەت خستۆتە نێوان خێزانەکانمانەوە، بەڵێ ئێمە تەفرەقە ئەخەینە بەینی کوفر و ئیمانەوە، ئێمە لەسەر بنەمای کوفر و ئیمان بڕیارەدەین نەک لەسەر بنەمای کورد و خێزان و چی و چی، مسوڵمانێکی بەنگلادیشی مسوڵمانێکی غەزە برامە، برای شیری خۆمە گەر کافر و مشریک بێ برای من نیە، ئەوە جیاوازی ئێمە و ئێوەیە، لەبەرئەوە بەردەوام بن لەم جەنگە، تەوەکول بە اللە تعالی و زۆرینەتان لا گرنگ نەبێ، ئەو داعیە مورتەد و پەمەی و مشریکانەی کە بۆ زۆرینە و لەسەر عەتفی زۆرینە ئیشەکەن ئەوانە مشریکن. ئێمە لەسەر دین ئیشەکەین، ئێمە لەسەر تەوحید ئیشەکەین، ئێمە خەڵکی بانگەکەین بۆ تەوحید بە تاق و تەنها. با هەموو خەڵک دوژمنایەتیمان بکا، با دەربەدەرمان کەن، با بمانکوژن، با شەهیدمان کەن، با ئازارمان بەن، با بوختانمان بۆ هەڵبەسن، ئەمە بە عیبادەت ئەبینین و چاوەڕێی ئەو ئەجرەی لە لای اللە تعالی. السلام علیکم و رحمة اللە و برکاته.